لە ساڵی 2007 مزگەوتێکم وەرگرت لە سۆران، پێش ئەو کات لە 2003 وە تەخەڕوجم کرد لە کولیە شەریعەی دهۆک، لە 2004 کە تەعین بووم تا 2007 لە دەوروبەری سۆران بووم، دوای لە 2007 مزگەوتێکم وەرگرت، مزگەوتەکەی ما زۆر قەرەباڵغ بوو، مەدرسەی فەقێیانمان دانا، فەقێی ئەهلی یانێ حوجرەی ئەهلی کە کەم مزگەوت هەیە ئەو مەدرسانەی تێدا هەبی و خەڵکێکی زۆر ڕووی لەو مزگەوتە کرد و ئەو مزگەوتە بوو بە دەروازەیەک بۆ خەڵکێکی تازە ئاشنا ئەوانی کە گەنجانی پێرادەگەن بۆی قورآانی پیرۆز لەبەر بکەن و حەدیثی پێغەمبەر صلی الله علیه و سلم بناسن و ئیسلام بە جوانی بناسن لە فەزلی خوای گەورە لە چاکەی خۆیان ئەو خەڵکە ئەو خەڵکە چاک بوو ئەگەر نا ئەمن لەوانەیە ئەو باشە نەبووم بەڵام خەڵکێکی باش و مشتاقی دین بۆنی دینداریان لەو مزگەوتە کرد ئیتر حکوومەت و هەندێک لەو خەڵکانەی کەوا پێیان وابوو دەبێ هەموو موئەسەساتی دینی لەو دەڤەری سۆران و مەنتەقانە لە بەردەستی ئەوان بێ ئەوانە پێیان تەحەمول نەکرا دانیشتن گوێ ڕابگرن لە وتارەکان با بزانین لە وتارەکانی من چ شتێکی تێدا هەیە کە مەجالی شتێکی وا دروست بکەن کە من وتاری نەدەم و ئیتر لە وتار دوورم بخنەوە لە 2019 دووریان خستمەوە لە وتاردانێ پاشی هەفت مانگان خەڵکێک هەبوو زۆر گوتیان کاکە والله ئەوە چ زەرەری نییە و ئەوها ئەوهایە دیسا هەفت مانگی دیکە هاتمەوە سەر خودوێ دیسا لایان دام و ئەو جاری یەکجاری لایان دام لە هەمووی ناخۆشتر پاشەوەی کە چەند ڕۆژێکم مابوو لە بۆ تەواوبوونی مۆڵەتی لە مۆڵەتی خوێندنێ گوتیان تو مۆڵەت مۆڵەتی خوێندنت هەیە مامۆستایان دەناردە جێ من لەسەر مینبەرێ دەیگوت ببورن ئەمن مۆڵەتی خوێندنیشم هەیە بەڵام ئەوە هاتووم لەوەی ئیشەکەتان جێ بەجێ خودبەکەتان لە بۆ بخوینەوە جا خەڵک دەیان گوت بانێک و دوو هەوایە ئەوە مۆڵەتی هەیە نابێ خودبەی بخوینتەوە ئەوە مۆڵەتی هەیە خودبەی بخوین.